لێلی حکومڕانی هەرێمی کوردستان کێشەی بنیادی گەورەی هەیە لە چەندین سێکتەری گرنگدا. زۆرینەی و گرفتانەش پەیوەستن بە کەم و کوڕی حکومڕانیەوە کە هەردوو پارتی دەسەڵاتدار پارتی و یەکێتی لەیبەر پرسن بە درێژایی 31 ساڵی رابردوو. هاوڵاتی لە هەرێمدا هەزناکە مافیا هاوڵاتی بوونی لە ڕووی سیاسی و ئابووری و کۆمەڵایەتیەوە پارێزراوە. هەست بە ئارامی ناکە لە ڕووی پاراستنی مافەکانیەوە. هەڕەشەی جددی لەسەر بژێوی ژیان و ئازادیە گشتیەکان هەیە. خەڵکی هەرێم هێندەی هەست بە بوونی دەسەڵاتی دوو حیزب دەکەن لە دوو زۆنی جیاوازدا، هێندە هەست بە بوونی حکومەتێکی یەکگرتووی بەهێز ناکەن کە مافەکانیان بپارێزێ. پێداویستە سەرەتاییەکانی هاوڵاتیانی هەرێم سەرباری داهاتێکی زۆری نەوتی و نانەوتی بەردەست نین. شەفافیەت و ڕووناکی لە کۆکردنەوەی داهات و دابەشکردنی دانیە. ئاوکارەبا، ژینگە و ڕێگەوبان، پەروەردە و خوێندن تەنانەت ئاشتی کۆمەڵایەتیش مەترسی گەورەی لەسرە. ئێمە پێمان وایە حکومڕانی باش واتە بوونی پەروەردەی باش، تەندروستی باش و ڕێگەوبانی باش. لە دیدی ئێمە دیموکراسی باش بریتیە لە ئازادی میدیا. لە دیدی نەوەی نوێدا حکومەتی بەهێز ئەو حکومەتەیە کە شەفاف بێ و خەڵک متمانەی پێی هەبێ و هاوڵاتی وەک حکومەتی خۆی تەماشای بکا و پشتی پێ ببەستێ و متمانەی پێ بکا و خۆی بەبەشێک لەو وڵاتە و لەو حکومڕانیە ببینێتەوە، نەک بەردەوام لە هەوڵی جێهێشتنی نیشتیمانەکەی دابێت. ئێمە پێمان وایە مەترسیەکی گەورەی سەر هەرێم کێشە ئابوریەکانن. پێمان وایە غیابی ڕوئیا و پلانە کە هەرێم یاسای موازنەی نییە. سەرباری داهاتی زۆر توانای هیچ جۆرە چاکسازیەکی نییە لە سێکتەری ئابووریدا. پێمان وایە کاتیەتی کە کەرتی گشتی و کەرتی تایبەت جیا بکرێتەوە و دەستی حیزب لە بازاردا دوور بخرێتەوە. نەوت و سەرچاوە سروشتیەکان هەتا ئێستا هێندەی بوونەتەوەی کێشە بۆ خەڵک، نەبوونەتەوەکاری ئاسوودەی و ئارامی بۆ موچە و بژێوی خەڵک. دەبێت سیاسەتی نەوتی هەرێم بەڕووی ناوخۆ و دەرەوەدا بگۆڕدرێ و شەفاف بێت. ئێمە نیگەرانین کە دوو زۆنی ئیداری و دوو هێزی پێشمەرگە و تەنانەت دوو دەستگای ئاسایشمان هەیە. ئێمە باوەڕمان وایە دەبێت دەستگاکان، هێزی پێشمەرگە، زانکۆکان، زمان و بازاڕ و میدیا بەدوور بن لە دەستی حیزب وەکوونەوەی نوێ لەگەڵ پەیوەندییەکی تەندروست و دەستوورین لەگەڵ عێراقدا. پێشمان وایە دەبێت گفتوگۆیەکی نیشتیمانی دەستوری بێلایەن لە بەرژەوەندی هەردوو لاسەر پێ بخرێ و پێمان وایە چارەسەری کێشەکانی هەرێم لە بەغدادا، نەک لە وڵاتانی دراوسێ. ئێمە دەمانەوێ بڵین کە لای نەوەی نوێ هەولێر و بەغداد یەک پاکێجە و جۆری مامەڵەی دەسەڵات لە هەرێم لەگەڵ ئێمە کاریگەری دەبێت لەسەر جۆری هاوکاریمان لەگەڵ یاندا لە بەغداد. واتە ناکرێت لە هەرێم خەڵک لەو پەڕی گوزەرانی خراپدابن و دامەزراوەکان بێهەمیەت بکرێن و دەسەڵات حساب بۆ پەرلەمان و دامەزراوەکانی تر و هەڵبژاردن نەکا. بەڵام لە بەغداد داوامان لێ بکرێت هەموو کوردی یەکگرتوو بن لە بەرامبەر ئەو مەترسیانەی کە گوایە لەسەر هەرێم هەن. بەڕێزان وەگنەوەی نوێ داوای هەڵبژاردنێکی پاک دەکەین بە یاسا و کۆمیسیۆنێکی نوێ، کۆمیسیۆنێک کە ئەگەر باشتر نەبێت لەوەی بەغداد ئەوە نابێت خراپتر بێت و ئێمە بە سەراحەت دژی دواخستنی هەڵبژاردنین لە ژێر هەر بیانوویەک دابێت. دەمانەوێت نەتەوە یەکگرتوەکان نزیک و پشتیوان بێت بۆ هەڵبژاردنێک کە ئەوە بکات خەڵک متمانەیان بۆ سندووقەکانی دەنگدان و بە سیستەمی حکومڕانی هەرێم بگەڕێتەوە. ئێمە دژی هەرێم دژی خەڵکی هەرێم نین، بەڵام دژی ئەو شێوازە خراپەی حکومڕانی هەرێمین و ئامۆژگاریمان بۆ دوولایانی دەسەڵات ئەوەیە کە تەنها یەک ڕێگەیان لەبەردەمدایە. ئەویش بە هێزکردنی دامەزراوەکان و کۆکردنەوەی تەواوی خەڵک و هێز و لایەنەکانی هەرێمە لە ژێر قوبەی پەرلەمانێکی ڕاستەقینە و دامەزراوەکانی هەرێم. دەنا بەم شێوازەی ئێستا ئەگەر بەردەوام بن ئەوان نەک جەگریزی کوردی دروست نابێت، بەڵکو ڕەنگە شتێک نەمێنێت بە ناوی دەسەڵاتی کوردی و پەرلەمانی کوردیەوە. بەڵام بێگومان ئێمە وەک نەوەی نوێ بڕوامان وایە کە کۆمەڵگەی نێودەوڵەتی هاوکاری میلەت و خەڵکەکەمانە و ئێمەش وەک نەوەی نوێ ئەمڕۆ لێرە ئامادەین بۆ ئەوەی ئایندەیەکی ڕووناک بۆ ئەم هەرێمە و بۆ خەڵکەکەی بنیاد بنێین و بەدی بهێنین. لەگەڵ ڕێزدا